بینەرانی خۆشەویست سڵاوتان لەبێ. بۆ قسەکردن لە سەر چەند پرسێکی تایبەت بە ڕەوشی ڕۆژنامەنووسی لە کوردستان و پەیوەندی ئیتیکی ڕۆژنامەنووسی و یاسای ڕۆژنامەنووسی و چەند تەوەرێکی دیکەی پەیوەندیدار بە ئازادی ڕۆژنامەنووسی لە کوردستان، هەروەها دیارترین ئەو خەوشانەی لەم قۆناغەدا ڕووبەڕووی کاری ڕۆژنامەنووسی لە کوردستان دەبنەوە، ئەم چاوپێکەوتنە لەگەڵ دکتۆر کەمال سەعدی مامۆستای زانکۆ و پسپۆری ڕاگەیاندن ساز دەکەین. دکتۆر زۆر بەخێر بێی. خێر بژین، سوپاس بۆ ئێوەش. زۆر سوپاس دکتۆر، سەرەتا ڕاپۆرتێکمان هەیە پێکەوە دەیبینین، دواتر گفتوگۆکانمان بەردەوام ئەکەین. بەڵێ فەرموو. بابەتی ڕۆژنامەوانی و بڵاوکردنەوەی، چۆنیەتی مامەڵەکردنی ڕۆژنامەنووسان لەگەڵ ئەو پیشەیە لە هەرێمی کوردستان، بەدەستخستنی زانیاری، ئەنجامدانی تاوان لە کاتی نووسین و بڵاوکردنەوەی بابەتەکە، سزادانی ڕۆژنامەنووس و دەزگاکەی، ڕۆڵی دادگا لەسەر ئەو پرسە، ئیتیکی ڕۆژنامەوانی، پاراستنی سەرچاوەی زانیارییەکان، هێڵی سوور بۆ ڕۆژنامەنووسان، مامەڵەکردنی بەرپرسان لە دوای بڵاوکردنەوەی بابەتەکە، هەموو ئەمانە چەند لایەنێکن کە پەیوەندی بە ئیتیکی ڕۆژنامەنووسی و یاسای ڕۆژنامەگەری و فەزای ئازادی ڕۆژنامەنووسییەوە هەیە لە هەرێمی کوردستان کە لە سۆنگەی ئەم چەمکانەوە دەتواندرێت بمانگەیەنێتە ئەو دەرەنجامەی کە ڕۆژنامەنووسی کوردی لە کوێی ئازادی ڕۆژنامەنووسی و پابەندبوون بە بنەماکانی ئیتیکی ڕۆژنامەنووسی و یاسای ڕۆژنامەگەرییەوە هەیە لە هەرێمی کوردستان. لە ڕاستیدا مافی بەدەستخستنی زانیارییەکان یەکێکە لە مافە سەرەکییەکان نەک تەنها بۆ ڕۆژنامەنووس، بەڵکو بۆ مافی هەموو هاوڵاتییەکە و پێویستە بۆ هەموو هاوڵاتییەک دەستەبەر بکرێ. ئەم مافەش لە زۆر وڵاتدا لە ئاستی بەرزدایە و بە یاسا پارێزراوە، هاوکاتیش لە هەندێک وڵاتدا ئاست لە ئاستێکی نزمدایە، بۆ نموونە وەکو خۆرهەڵاتی ناوەڕاست، وەکو عێراق، وەکو وڵاتانی دراوسێ. لەگەڵ ئەوەشدا ئەتوانین بڵێین کە ئەم مافە سنووردار نییە، بڵێین ڕەها نییە، موتڵەق نییە ئەم مافە، بەڵکو سنووردارە. ئەگەرچی بە بڕوای هەندێک لە چاودێرانی ڕۆژنامەوانی، لە ئێستادا لە هەرێمی کوردستان لە ڕووی مێدیاوە بەرەوپێشچوونێکی بە خۆیەوە بینیوە، بەڵام تا ئێستا بە بڕوای ئەوان نەتواندراوە بە شێوەیەکی زانستی و بابەتیانە ئەو بوارە رێک بخرێت و بتواندرێت وەک خۆی چ لە لایەن بەشێک لە ڕۆژنامەنووسان و هەندێک لە بەرپرسان و تەنانەت کۆمەڵگاش مامەڵەی لەگەڵدا بکرێت. هەندێک لە پسپۆرانی ئەو بوارەش بەشێک لە هۆکارەکەی بۆ بەدەستنەخستنی زانیاری دەگەڕێننەوە، بەشێکی تریشی جێبەجێنەکردنی یاسایە لە هەرێمی کوردستان. ئەوەی کە خاڵێکی گرنگە بۆیان، ڕایان وایە مێدیا لە هەرێمی کوردستان بە سیاسی کراوە و بەشی زۆری مێدیاکاران پابەندی ئیتیکی ڕۆژنامەوانی نابن. بێگومان دەرەنجامی نێگەتیڤی لێ ئەکەوێتەوە لەسەر ڕۆژنامەنووسەکە، چونکە ڕۆژنامەنووسەکە هەندێک حاڵەتی تر بەکارهێنێ بۆ بەدەستخستنی ئەو زانیاریە، چونکە من وەکو لە سەرەتادا ئاماژەم پێکرد زۆر زانیاری هەیە ئەبێ بدرێتە ڕۆژنامەنووسەکە، بەڵام لەلای ئێمە نەک زانیاری هەستیار زۆر جار زانیاری سادە هەن نادرێتە ڕۆژنامەنووسەکان، بۆیە هەندێک باری سلبی لێ دەکەوێتەوە. سەرەڕای بوونی یاسایەکی تایبەت لە هەرێمی کوردستان بە ناوی یاسای ژمارە 35 ی ساڵی 2007 ی ڕۆژنامەوانی کە تێیدا سنوور و سزا بۆ ئەو ڕۆژنامەنووسانە دیاری کراوە لە کاتی ئەنجامدانی تاوانێکی مێدیایی کە ئەو تاوانەش خۆی لە بڵاوکردنەوەی ناوزڕاندن و سووکایەتی و جنێودان و دەستبردنە بۆ مافی تایبەتی کەسێتی وەختێ لە ڕێی نووسینەکانیاندا ڕۆژنامەنووسان بڵاوی دەکەنەوە و سزاکەشی لە بڕی یەک ملیۆن تا 5 ملیۆن دیناری بۆ دیاری کراوە. بەڵام بە وتەی ڕۆژنامەنووسان لە هەرێمی کوردستان بۆ ئەو حاڵەتە پەنا دەبردرێتە بەر یاسای سزادانی عێراقی و یاخود زۆر جار لە لایەن کەسەکەوە یان بەرپرسێکەوە ڕۆژنامەنووسەکە ڕووبەڕووی سزادان دەبێتەوە. لێرەدا بە وتەی ئەوان دادگا لە هەرێم نەیتوانیوە ڕۆڵی بێلایەنی خۆی بگێڕێت. ئەوەی سەرنجە لە هەرێمی کوردستاندا بەشێکی زۆر لەو ڕۆژنامەنووسانەی کە ناوزڕاندن ئەنجام دەدەن هێز و لایەنە سیاسییەکان لە بری ئەوەی پەنا بەرنە بەر دادگا و ڕێوشوێنی یاسایی بگرنە بەر بە پێی یاسای کاری ڕۆژنامەنووسی زۆر جار بە پێی یاسای سزادانی عێراقی سکاڵاکانیان تۆمار دەکەن هاوکات دادگاکانیش بە پێی یاسای سزادانی عێراقی بڕیار دەدەن و لە دەرەوەی ئەوەشدا بەشێک لە سزا هەیە کە لە دەرەوەی دادگاکانە. بە گوێرەی ئامارەکان لە ئێستادا لە هەرێمی کوردستان زیاتر لە سەرووی 4000 ڕۆژنامەنووس بوونی هەیە کە ئەندامی سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستانن، ئەمە جگە لەو ڕۆژنامەنووسانەی تا ئێستا لە دەرەوەی سەندیکان و ئەندام نین تێیدا. هاوکات زیاتر لە 650 دەزگای ڕاگەیاندنی بینراو و بیستراو و خوێنراو لە هەرێمی کوردستان بوونی هەیە، ئەمە جگە لە مالپەڕە ئەلکترۆنیەکان. بە گوێرەی ئامارێکی سەنتەری میترۆش، تەنها لە ساڵی ڕابردوودا زیاتر لە 350 پێشێلکاری جۆراوجۆر بەرامبەر بە ڕۆژنامەنووسان ئەنجامدراوە، بەڵام تا ئێستا هیچ ئامارێک لەبەردەستدا نییە بۆ ئەوەی بزاندرێت چەند تاوان لە ڕێگای بڵاوکردنەوەی بابەتەکان لە لایەن ڕۆژنامەنووسانەوە ئەنجامدراوە. تایبەت بە بەرنامەی چاوپێکەوتن، فەرمان محەمەد NRT، هەولێر. دکتۆر سەرەتا با لە ڕاپۆرتەکەوە دەست پێ بکەین، بە بڕوای جەنابت مێدیای کوردی لە چ قۆناغێک لەم قۆناغانەدا دەبینیت؟ بە بڕای من ئەگەر بێت و بە شێوەیەکی گشتگیری ئەمە تەمەشای میدیای کوردی بکەین. لە پاش ڕاپەڕینەوە تاکو ئێستاکە گۆڕانێکی زۆر زۆر گەورەی وەرچەرخانێکی باشی بەخۆیەوە بینیوە بە تایبەتی لە ڕووی چەشنیەوە و هەروەها لە ڕووی جۆریش لە ڕووی چەندیشەوە ینی لە ڕووی چەندیەوە ژمارەکانی زۆر بووە لە ڕووی جۆریشەوە بەڕاستی جۆرەکەی کوالیتیەکەی ناوەڕۆکەکەی و بابەتەکانی و ئاستەکەی بەرەو پێشەوە چووە، بەڵام سەرڕای ئەوەش ئاستەنگەکان لە بەردەم ڕۆژنامەنووسان دەتوانین بڵێین جۆری ئاستەنگەکان گۆڕاوە، لەوانەیە پێشتر ئەگەر جۆرێک لە جۆری ئاستەنگ هەبێ، بەڵام ئێستاکە لەبەر ئەوەی کە ئێستاکە گشت ناوچەکە مەبەستمان ناوچەی خۆرهەڵاتی ناوەڕاستە و لە نێوانیاندا عێراق و تەنانەت هەرێمی کوردستانیش هەمووی بەدەر نین لەو قەیرانە سیاسەی کە تێکەوتووە، ئەمانە هەموو وای کردووە کەوا لەمپەرێک دروست بێت لە بەردەم ئازادی ڕۆژنامەگەری و تەنانەت مومارەسەکردنی ڕۆژنامەگەری لای ڕۆژنامەنووسان تۆزێک بە زەحمەت کەوتبێت لەبەرئەوەی لایەنە سیاسییەکان و ئایدۆلۆجیەکان و بەرژەوەندییەکانی ئەو قەوارە سیاسیانە زۆر ئاڵۆز و جەنجاڵە. بەڵێ دکتۆر ئەو ئاستەنگانەی کە جەنابت باسیەکەی ئەو ئاستەنگانە یاسایین یاخود سیاسین یاخود پیشەیین کامیانن؟ وەڵای زیاتر دەتوانین بڵێین سیاسین. بۆ سیاسیین لێرەدا بەرژەوەندی دەرەکی ڕۆڵێکی باش لە ناوچەکە دەبینێ، بەرژەوەندی ناوچەی مەبەستمان ئیقلیمی ئەمانە هەموو ڕۆڵێکی زۆر دەبینێ وێڕای ئەوەی بەرژەوەندیەکانی ناوەکیش جا لێرەدا ئەمە وای کردووە تەنانەت بەرژەوەندیەکان کە بەگژ یەکدا دەچن هەمووی ڕەنگ دەداتەوە لەسەر کاری ڕۆژنامەگەری لە هەرێمی کوردستان و ئەوانە هەموو بوونەتە لەمپەر و ئاستەنگ لە بەردەم کاری ڕۆژنامەگەری و دەتوانین بڵێین کاری ڕۆژنامەنووسانیان تا ڕادەیەکی باش بە زەحمەت کردووە. بەڵێ دکتۆر ئەو ئاستەنگە سیاسیەی کە جەنابت باسیەکەی زیاتر پەیوەندی بە کارەکتەری عەقڵێتی ئەو کەسەوە هەیە کە کارەکە؟ بەڵێ هەڵبەتە لێرەدا ئێمە لە قۆناغێک هەنگاومان ناوە چوینەتە ناو قۆناغێکی سیاسی تر بۆ نمونە پێشتر ئێمە بە دەیان ساڵ لەژێر سیستمێکی شمولی سیستمێکی گشتگیری دیکتاتۆری کە ژیانمان بەسەر بردووە ئێستاکە هەنگاومان ناوە بەرەو پراکتیزمەکردنی دیموکراسیەت و شتی وا جا بەڵام تاکو ئێستاکە بەداخەوە عەقڵەتی دیکتاتۆری و تەسەڵوتی لای گەلێک بەرپرس ماوە ئیتر مەبەستم هەموو. کەواتە باوەڕیان بە ئازادی ڕۆژنامەگەری نییە تا ئێستا؟ بەڵێ ئەوانە ناچار بوونە لەبەرئەوەی گۆڕانکارییەکە کەش و هەوای دیموکراسی لە ناوچەکە هەڵی کردووە ئیتر پێیان خۆش بێ و ناخۆش بێ ڕاستە ئایدۆلۆجی لیبرالی و ئەوانە زۆر گەشەی کردووە لە هەرێمەکە بەڵام تاکو ئێستاکەش کەسانێک هەن لە پەراوێزی ئەوەدان بەڵام بە عەقڵێتێکی پاشکەوتوو تاکو ئێستاکە لە پەراوێزی ئەو ئایدۆلۆجیانەوە ئیشی کاری سیاسی دەکەن بەڵام تۆسقاڵێکیش باوەڕیان بە دیموکراسی نییە، جا ئەمانە هەڵبەتە پێش هەموو کەسانێک لە هەر پلەو پایەکی دەسەڵاتدا بن، مەبەستم شەرت نییە لە پلەو پایەی دەسەڵاتی سیاسی، جاری وایە لە پلەو پایەی دەسەڵاتی ئیداری، ئەوانە زوو هەڵدەچن، زوو ئینفیعال دەکەن، لە بیریان چووە کە جەماوەر حەقی خۆیەتی، خەڵک حەقی خۆیەتی لە ڕێگەی میدیاکاندا زانیاری بەدەست بێنێ و حەقی خۆیەتی بەدواداچوون بکا، حەقی خۆیەتی وەکو دەسەڵاتێک وەکو گشت دەسەڵات گشتیەکانی تری دەوڵەت ببێتە چاودێر بەسەر کار و چاڵاکیەکانی و ڕەخنەیان لێ بگرێ، لە بیریان چوە کە ئەوانە کەسایەتیەکەیان کەسایەتیەکی ئاسایی نیە بەڵکو ئەوانە فەرمانبەرێکن لە فەرمانبەرە گشتیەکان و یان لە مەقامی ئەواندانە یان پەڕلەمانتار یا سیاسەتمەدارن دەبێ ئەوانە جیاوازیان هەبێ لەگەڵ کەسێکی ئاسایی، نابێ زوو هەڵبچن و ئینفیعال بکەن و زوو پەنا ببەنە بەر دادگا و چاوسوورکردنەوە و هەڕەشەکردن و شتی وا، بەڵکو پێوەر هەیە، پێوەری حەتتا لە خودی یاسا و ڕێساکانی هەرێمی کوردستان پێوەر هەیە، ئەو ڕەخنانەی ئاراستە دەکرێن بۆ ئەو کەسانە ئەسڵەن بە تاوان داناندرێن. بەڵێ دکتۆر، ئێمە یاسایەکمان هەیە بە ناوی یاسای 35 ساڵی 2007 کە بۆ پاراستنی ڕۆژنامەنووسانی کوردستانە، لەو یاسایەدا تا چەند توانیوێتی خزمەت بە مافی ڕۆژنامەنووسی کوردی بکا؟ بەحقەت ئەو یاسایە ئێمە ئەگەر باسی هەر یاسایەک بکەین هیچ یاسایەک بێ خەوش نابێ هەڵبەتە چونکە تەبیعەتی یاسا وایە یاسا وەکو ڕۆچێک وایە لە گەشە پێداندایە گەشە دەکا گەشە دەکات تا دەگاتە ڕادەیەکیش لەوانەیە لەناو بچێ عەینەن گیانی لەبەرە جا ئەو یاسایە بۆ قۆناغی خۆی و تاکو ئێستاکەش دەتوانم بڵێم بە یاسایەکی پێشکەوتووە بەتایبەتی ئەگەر بێت و نیزامی قانوونی عێراقی هەموو تەمەشا بکەین ئەو یاسایە زۆر لە یاسا و ڕێساکانی حکومەتی عێراقی مەبەستم دەرەوەی هەرێمی کوردستانە باشترە بەڵام سەرەڕای ئەوەش لەوانەیە بۆ قۆناغی خۆی وەرچەرخانێک بوو بەتایبەتی بۆ نمونە ئێمە کە یاسایەکمان هەبوو ژمارە دەی ساڵی 92. ئەوە لە چاو ئەویان زۆر زۆر پێشکەوتووترە. دکتۆر 93 ببورە. ئەوەی 93 ببورە چاو بۆت ڕاست کردمەوە یاسای ژمارە 10 یاسای چاپەمەنی ئەوە زۆر زۆر باشترە لەو یاسایە بۆ نمونە تەمەشا دەکەین بواری تاوانەکانی کەمتر کردوتەوە بە پێچەوانە براوی بواری ئازادی زیاتر فرەوانتر کردو فەراهەمی کردو بەڵام سەرڕای ئەوەش خەوشێکی سەرەکی لێ دەگیرێ ئەوەیە کەوا دەرگای سزادانی بۆ ڕۆژنامەنووسان و ئەو کەسانەی کەوا کاری ڕۆژنامەوانی دەکەن دانەخستووە بۆ ئەوەی کەوا فعلا من بە سوچی دادگای نازانم هەر وەکو لەو ڕاپۆرتەدا باسکرا گوتی دادگاکانمان با بڵێین تاکو ئێستا کار بە یاسای سزادان دەکەن بەڵکو دەرگاکە دانەخراوە لە بەردەمیاندا دەبوایە لێرە دەقێکی هەرچەندە ئێمە خۆم بەشێک بووم ئەندامێک بووم لە دەستەی داڕشتنی ئەم یاسایە بەڵام نەدەکرا بە کتوپڕێک ئێمە ئەم هەنگاوە زلە بهاوین بەڵام دەکرێت لە ئێستادا ئێمە ئەو یاسایەش هەموار بکەینەوە بە چەشنێک کە بڵێین کار بە هیچ یاسایەکی تر نەکرێت لە غەیری ئەو یاسایە. بەڵێ دکتۆر ئەو یاسای کە جەنابت باسیەکەی تا چەند ئاستەنگی بۆ ئازادی ڕۆژنامەنووسی دروست کردووە؟ وەڵاهی ئاستەنگێکی زۆری دروست کردووە یاسای سزادانی عێراقی. لێرەدا لەبەر ئەوەی دەرگای دانەخستووە بە تەواوەتی ڕاست هەندێ شتی کردووە مەسەلەن بۆ نموونە سزادانی خودی ڕۆژنامە و گۆڤار و کەناڵەکانی ڕاگەیاندنی قەدەغە کردووە یعنی ناکرێ مسادەرە بکرێ ناکرێت تەلەف بکرێ ناکرێ لە ناو ببردرێ ئەوە شتێکی باشە لە هەمان کاتیشدا خودی گرتن و دەستگیرکردنی ئەو کەسەشی ڕاگرتووە عەلازمەت تحقیقی پێ دەڵێن کە نابێ بگیرێ بە مەبەستی لێکۆڵینەوە ئەگەر ڕۆژنامەنووس بێ بەڵام سەرەڕای ئەوە ئاستەنگی تر هەیە ئەویش ئەوەیە کەوا چەمکێک هەیە کە پێی دەگوترێ نیزامی عام و ئادابی عام یان ئەمنی قەومی. بەڕاستی ئەو دەرگای دانەخستووە، ئەویش ئەوەیە ئەوە چەمکێکە کەوا چەمکێکی مەتاتییە، چەمکێکە لێکدانەوەی زۆر هەڵدەگرێ، جا لێرەدا جاری وایە لەوانەیە هەندێک بەرپرس یان هەندێک جار لەوانەیە لە دادگا یان لە لە کاتی تەتبیق کردنی یاسای پەنا ببەنەوە بەر یاسای سزادانی عێراقی و ئەو چەمکە بە شێوەیەکی وا لێک بدەنەوە کە ئەو بابەتەی بڵاو کراوەتەوە لە ناو ڕۆژنامە یان لە کەناڵێک لە کەناڵەکانی ڕاگەیاندن هەڕەشەیە لە نیزامی عام و ئادابی عام و یان ئەمنی قەومی وڵات. دکتۆر، یاسای 35 ی ساڵی 2007 توانیوێتی ئازادی بۆ ڕۆژنامەنووسانی کوردستان فەراهەم کا؟ بەڵێ، وەکو گوتم تا ڕادەیەکی باشیش، خۆ باشترین بەڵگەش ئەوەیە کە لە سای ئەو یاسایەوە ئێستا ژمارەی ڕۆژنامەنووسەکانمان و ژمارەی کەناڵەکانی ڕاگەیاندن و کەناڵەکانی ڕۆژنامەوانی ڕۆژ بە ڕۆژ لە زیادبووندایە، کەواتە بوێرییەک کە دراوەتە ڕۆژنامەنووسان هەڵبەتە ئەو یاسایە پێی بەخشیوە، بەڵام وەکو باسمان کرد لە ئاستی. بەڵێ، بەڵام دکتۆر ئاماژەیەکی زۆر هەیە بۆی کە کۆمەڵێ دەستەواژەی لاستیکی تیایە کە ئەبێتە هۆی ئەوەی کە زیاتر ئازادی ڕۆژنامەنووسی ڕێگر بێت لە بەردەم ئازادی ڕۆژنامەنووسی کوردستاندا. بەڵێ لێرەدا کۆمەڵێک ڕێگر هەیە، مەسەلەن بۆ نموونە تەحریس کردن بۆ ئیرهاب و تەحریس کردن بۆ عونف و دژایەتی کردنی ئایین و مەزهەبەکان و بەڵێ بەڵێ. مەزهەبەکان و سەب و قەزف و تەنانەت خودی سەب و قەزفیش ئێستاکە یانی زۆر بەڕاستی بەداخەوە بە تایبەتی بەرپرسەکان یەعنی بە تەواوەتی لێی تێنەگەیشتوونە، بۆ نموونە تۆ ڕەخنەیەک لە کاری بەرپرسێک دەگری، ئەو دەڵێ تانە و تەشەری لێ داوم، جا ئەگەر لە دەستی بێ بەخوا ئیتر چی خراپە بەسەر ئەو ڕۆژنامەنووسەیدا دەهێنێ، بەڵام لە بیری چووە کە ئەمە حەقی خۆیەتی ڕەخنە لە کارەکانی بگرێ. کەواتە تۆ هاوڕای لەوەی کە هیچ ئاستەنگێک بۆ ئازادی ڕۆژنامەنووسی کوردستان نییە؟ نا، من لەگەڵ دامە. لە ڕووی یاساییەوە دکتۆر؟ با، ئاستەنگ هەیە. کامانەن ئەو ئاستەنگانە؟ ئاستەنگ یەکێک لەوانە ئاستەنگەکان بۆ نموونە مەفهومی نیزامی عام و ئادابی عام و ئەمنی قەومی بەڕاستی ئەمانە هەموو ئاستەنگن. دوو مەسەلەی سەب و قەزف و و هەروەها جاری وا لە تەتبیقی یاسایەکە لە چەسپاندنی یاسایەکە تەمەشا دەکەیت لەلایەن دادگاوە لەوانەیە جۆرە لێکدانەوەیەکی خراپ بکرێتن کە نەگونجێ لەگەڵ ڕۆحی ئەو یاسایە، کە ڕۆحی ئەو یاسایە بەڕاستی ئەوەی ناوێ، مەبەستی ئەوەیە کە ئازادی فەراهەم بکرێ بۆ ڕۆژنامەنووسان، بەڵام لە کاتێکدا تەمەشا ئەکەی سزا بار دەکرێ. ڕاستە لێرەدا سزایەکان زیاتر حەسر کراون بە غەرامەکردن و بە قەرەبووکردنەوە، بەڵام خودی غەرامەکردنەکەش مقدارەکەی زۆرە، ئەوەش بۆتە ئاستەنگێک لە بەردەم ڕۆژنامەنووسان و لەوانەیە زۆر بکەوێتەوە لەسەریان، جا لێرەدا بەڕاستی لە بە پێچەوانەی هەندێک وڵاتی پێشکەوتوو کە لەوێندرێ ئەسڵەن بۆ کاناڵەکانی ڕاگەیاندن هیچ یاسایەکیان نییە. مەسەلەن بۆ لە دەستوری ئەمریکی لە دەستوری ئەمریکی یەکەم تەعدیلی کە بەسەردا هاتووە لە ساڵی 1991 تیایدا هاتووە چی دەڵ لە 1891 ببورە. تیایدا هاتووە دەڵێ کۆنگرێس بۆی نییە هیچ یاسایەک دەربکا ئازادی بیروڕا دەربڕین سنووردار بکا. بەڵێ. یانی بزانە دەستی کۆنگرێسی بەستۆتەوە دەڵێ بۆی نییە یاسایەک دەرکا سنوورداری بکا. لای ئێمە نەخێر ئێمە یاسامان هەیە سنوورداری دەکا. بەڵێ دکتۆر گرنگی ئیتیکی ڕۆژنامەنووسی کوردی بۆ کاری مێدیایی چییە؟ بەخوا ئەوە زۆر گرینگە لەبەرئەوەی لە دەرەوەش ئەم شتە هەیە یانی ڕاستە ئازادی هەیە بەڵام هەویچ ئازادیەک بە ڕەها نییە ئازادی هەر کەسێک لەو شوێنەوە کۆتایی پێ دێ کە ئازادی کەسەکەی تر دەست پێ دەکا زائیدەن نابێ ئەو ئازادیە بە شێوەیەک مومارەسە بکرێ ببێتە مایەی ناوزڕاندنی کەسێک و زەرەر و زیان گەیاندن بە شەرەف و کەرامەت و سومعە و کەسایەتی و شتێکی لەو قیمانەی کەسێکی تر جا لێرەدا لە دەرەوە هەر ڕۆژنامەیەک هەر کەناڵێکی ڕاگەیاندن بۆ خۆیان لایحەیەکی ئەتیکی ڕۆژنامەوانی خۆیان هەیە ئەخلاقی پیشەیی پێ دەڵێن پرنسیپەکان دایدەبەزێنن دەبێ ئەو کارمەندانە پابەندی بن و زائیدەن سەندیکای ڕۆژنامەنووسانیش هەرچەندە لە وڵاتە پێشکەوتوانە وەکو ئێمە نیە یەک سەندیکا هەبێ بەڵکو هەموو ڕۆژنامەنووسان خۆیان ئازادن زیاتر لە سەندیکایەکیان هەیە بۆ خۆیان تەنانەت حەتا خاوەن کەناڵەکانی ڕاگەیاندنیش بۆ خۆیان سەندیکایەکیان هەیە. دکتۆر لە هەرێمی کوردستانا تا چەند ڕۆژنامەنووسان پەیڕەوی بنەماکانی ئیتیکی ڕۆژنامەنووسی ئەکا؟ وەڵاهی ئەوە مەسەلەیەکی ڕێژەییە. ئێمە گەر تەمەشا بکەینەوە مەسەلەیەکی ڕێژەییە پەیوەندی هەیە بە ئاستی ڕۆشنبیری تاکەکانەوە. جاری وایە بەداخەوە هەندێک لە ڕۆژنامەنووسان وا لەم چەمکە گەیشتوون کە ئیتر ئەوانە مادام ڕۆژنامەنووسن حەسانەیەکیان هەیە و هیچ سزا ناکرێن و ئازادییەکەیان هەتا ئەوپەڕی بڕ دەکات جا لێرەدا لەوانەیە لە بڵاوکردنەوەی بابەتەکانیاندا هەڕەشە بکەن لە شەرەف و کەرامەت و سومعەی کەسانێک و ناو و ناوبانگی کەسانێک بزەڕێنن هەندێکی کەشیان هەن بەڵاسی هەندێک کەسی تریشیان هەنە پابەند دەبن بە بنەماکانی ئەخلاقی پیشەی ڕۆژنامەوانی و بە شێوەیەکی زۆر ڕێکوپێک و شارستانی مومارەسەی ئەو ئازادیە دەکەن و فعلەن لە خزمەتی پێشکەوتنی کۆمەڵگای کوردەواریمانە جا ئەو مەسەلەی ڕێژ بەڵام هەیە بەڵێ هەیە دەستدرێژی هەیە ڕۆژنامە هەیە ئەگەر هەمووشی بە تەواوەتی ڕۆژنامەیەکی سەفرا نەبێتن بەڵام لەوانەیە گۆشەیەک یان لاپەڕەیەک یان هەناسەیەکی تایە کە بەڵێ دکتۆر تۆ پێشتر باسی ئەوەت کرد کە زۆربەی میدیاکانی کوردی بە سیاسی کراوە پێت وایە هەر ئەمە کاریگەری ئەوەی دروست کردووە کە زۆربەی ڕۆژنامەنووسان لابدەن لە ئیتیکی ڕۆژنامەنووسی؟ بەخوا تا ڕادەیەک بەڵێ ئەوە دەوری هەیە. گۆڕەپانی سیاسی هەرێمی کوردستانیش تەبعەن بەدەر نیە لە گۆڕەپانی سیاسی عێراق و ناوچەکەدا دەتوانین بڵێین دابەش بووە بەسەر چەند هێزێکی جیاجیا جا لێرەدا هاوکێشەی سیاسی لە هەرێمی کوردستاندا هاوکێشەیەکی تۆزێک ئاڵۆزە، بەرژەوەندیەکان و ئیلتیزاماتەکانی ناوخۆیی و دەرەکی جیاوازی هەیە، جا ئەمە وای کردووە تا ئێستاکەش بەداخەوە تا ڕادەیەک دەتوانین بڵێین هەرچەندە کەمتر بووە، بەڵام تاکو ئێستاش ئاسەواری شەڕەکانی ناوخۆ و ململانێکانی کۆن و ئەوانە هەرچەند سروشتەکەی گۆڕاو بۆتە سروشتێکی تر، بەڵام تاکو ئێستاکە ماوەتەوە جا هەموو ڕەنگ دەداتەوە لەسەر ڕۆژنامەگەری کوردیدا ئەمە وای کردووە کە تەمەشا دەکەین حتا بۆ نمونە زیاتر لە ڕۆژنامەی ئەلکترۆنی و لە فێسبوک و لە ئینتەرنێت و ئەوانە زیاتر چونکە لەوێندرێ خۆدزینەوە لە بەرپرسیارێتی ئاسانترە لەوێندرێ دۆزینەوەی بەڵگە دژی ئەو کەسێک کە شت دەکات تۆزێک زەحمەترە وای کردووە کە ململانێکان قوڵ ببنەوە و پێچ بە ناوی خەڵک بکرێتەوە و تانە و تەشەر لە خەڵک بدرێ و دابەزن بە دافعی سیاسی ئەمە هەمووی بەهۆی بێ professional یەوە نیە دکتۆر؟ بەشێکی بەهۆی بەڵێ بەو هۆیەوەیە. کەواتە کەواتە پەیوەندی professional ی و ئیتیکی ڕۆژنامەنووسی چیە بەیەکەوە؟ تا چەند ئەم دوانە کاریگەریان هەیە لەسەر یەک؟ وەڵڵا کاریگەریان زۆرە، ئەگەر ڕۆژنامەیەک کەناڵێکی ڕاگەیاندن professional بێ هەڵبەتە بۆ سومعەی کەناڵەکەی خۆی خۆی پابەند دەکاتن بە ئەتێکی ڕۆژنامەگەری و بۆ ئەوەی مزداقیە لەدەست نەدا، ئیتر ئێمە دەزانین بۆ نمونە وەختی خۆی بە ئیزاعەی مۆنت کارلۆیان دەگوت چاوش دەیان گوت چێ پارەی بداتێ شاباش بۆ ئەو دەکا زەخۆ ئیتر ئەوە مستەڵەحێکە وەختی خۆی ئێمە لە هەرزەکاری گوێمان لێ دەبوو دەگوترا جا کەواتە بەڵێ پەیوەندێکی زۆریان هەیە بەڵام ئەگەر هاتوو ڕۆ کەناڵێک professional بێ هەڵبەتە ئەو بەبێ ئەوەی داوای لێ بکرێت خۆی خۆی پابەند دەکاتن بە ئەتێکی ڕۆژنامەگەری و بۆ ئەوەی کەوا خۆی دەوڵەمەند بکا و مزداقیەتی خۆی لەدەست بەڵام زۆر کات ئەوترێت کە پابەندبوون بە ئیتیکی ڕۆژنامەنووسیەوە ئازادی ڕۆژنامەگەری سنووردار دەکات، تا چەند لەگەڵ ئەو ڕەئەی تۆ؟ وەڵاهی من ئەسڵەن لەگەڵ ئەوەدام بەخۆی سێ جۆرە سانسۆر هەیە سانسۆری پێشینە هەیە سانسۆری دوایینە هەیە. خود سانسۆری هەیە. سانسۆرێک هەیە لە پێشینە هەر موقەدیمەن پێت دەگوترێ یەک دوو سێ ئەم بوارانە نابێ قسەی لێ بکەی بڤەیە یان کە قسەت کرد هەر لێ ناگەڕێن کەس گوێ لە دەنگەکە بێ مقەسی لێ ئەدرێ. سانسۆرێکی هتر هەیە پاشوەخت شتەکە بڵاوەکرێتەوە ئەوە ئەکرێ سەحب دەکرێتەوە لە بازاڕ سزابار دەکرێ ئەو کەسە ئیتر ئەگەر بەرنامەج بێ بەرنامجەکە لە ناوەچێ ڕۆژنامە سانسۆرێکی تر هەیە خود سانسۆری من باوەڕم بە خود سانسۆری هەیە یعنی پێویستە هەر کەسێک خۆی سانسۆر لەسەر خۆی دابنێ یعنی خۆی بزانێکەوە بیر بکاتەوە چی دەڵێ سنووری ئازادیەکەی خۆی بزانێ بە شێوەیەکی وا مومارەسەی بکاتن کە نەبێتە مایەی هەڕەشەکردن لە ئازادی کەسانی تر و لە سومعە و کەرامەت و شەرەفی کەسانی تر. جا ئەمە پەیوەندی بە ئاستی ڕۆشنبیری تاکەکان هەیە، وەکو باسیشم کرد جاری واشە بەڕاستی هەندێک لە ئەحزابە سیاسیەکان بەخۆیان کەسەکان دێنن دەیانکەنە ئامرازێک بۆ بەکارهێنانی چی خراپ. مەسەلەن بۆنمونە لە کاتی ململانێی سیاسیدا بە شێوەیەکی ناڕەوا ئیتر بە لەژێر ناو و ناتو ناو ناوی خوازراوە شەڕ و ملمڵانێکان لە باتی بە چەک بکەن بە هێز بکەن بە قەڵەم دەیکەن دژ بە یەکتری و ئیتر وەکو باسیشم کرد زیاتر ئەوە لە میدیاکانی ئەلیکترۆنی زیاتر دکتۆر زۆر کات هەیە لە ڕاگەیاندنی کوردیدا دەسەڵاتی چوارەممان گوێ لێ دەبێ تا چەند لە هەرێمی کوردستاندا لە مێدیای کوردیدا دەسەڵاتی چوارەم بوونی هەیە؟ وەڵای بەداخەوە تاکو ئێستاکە من بەخۆم نامیلکەیەکم هەیە بە ناوی دەسەڵاتی چوارەم هەرچەندە دەسەڵاتی چوارەم بە مەجازیە بە حەقیقی نییە لەبەرەوەی دەسەڵات ئەو کاتە دەسەڵاتە ئەگە دەستوری بێ ئێمە سێ دەسەڵاتی دەستوریمان هەیە یاسادانان جێبەجێکردن حکوومەت واروەها دادوەری کەواتە ئەوە دەسەڵاتێکی جەماوەریە بەڵام لە حقت لە دەرەوە بۆتە دەسەڵات یعنی بۆنمونە کلینتۆن جارێک خوانێکی ئامادە کرد بۆ ڕۆژنامەنووسان کە ڕسمیان دەگرت لەگەڵی ئەو های دەکرد دەیگوت من ئەترسم لە کامێرەکانی ڕۆژنامەنووسان خۆ ناپلیۆنیش گوتیتی من لە 100,000 سەرباز ناترسم بەڵێ پێنووسی ڕۆژنامەنووسێک بەداخەوە بەرپرسەکانی ئێمە و من ناڵێم بەرپرسە گشت مەبەستم بەس بەرپرسی سیاسی نییە تەناتە حتا بەرپرسی دایرەیەکی دیاریکراویش باوەڕتێ هیچ گوێ ناداتە قەڵەمی ڕۆژنامەنووسان هەر ئەسڵەن بایەخی پێ نادا من گوێم لێ بووە جاری وا بەعزە بەرپرسێک گوتیەتی هەموو ڕۆژنامەکان و هەموو کەناڵەکانی ڕاگەیاند چی دەڵێ با بڵێ بەقەدەر ئێمە ئەوەندە سەنگی نییە جا کەواتە لە وڵاتی ئێمە چۆن دەبێتە دەسەڵاتی چوارەم ئەگەر بێت و لێی نەترسن حسابی بۆ نەکەن من بەخۆم جارێک لە کتێبێکدا کە تەمعم کرد نووسیبووم پێشکەش پێشکەشە بەو بەرپرسەی کەوا لە قەڵەمی ڕۆژنامەنووسێک دەترسێ نووسیومە لە ساڵی 99. بەڵێ دکتۆر ئیتیکی ڕۆژنامەنووسی لەگەڵ یاسای ڕۆژنامەگەری تا چەند کاریگەری هەیە لەسەر دروستبوونی دەسەڵاتی چوارەم؟ وەڵاهی ئیتیکی کاری ڕۆژنامەگەری و ئەوانە کاریگەری هەیە بەس کاریگەریەکی زۆر جەوهری نییە وەکو باسم کرد دەبێ دیموکراسیەت و ئازادی چەکەرە بکاتن لە هزری گشت تاکەکان بە تایبەتی بەرپرسەکان ئەو کات ڕۆژنامەگەری لە وڵاتدا دەبێتە دەسەڵاتی چوارەم. چۆن؟ ئێمە دەسەڵاتی چوارەم دەسەڵاتی فشارە لەسەر دەسەڵاتەکانی تر. جا ئەگەر ئەوانە هیچ گوێ نەدانێ تۆ هەر قسە بکە هەر لە کەناڵەکانەوە بکرێ ئەگەر هیچ بایەخی پێنەدەن کەواتە چۆن دەبێتە دەسەڵاتێک لە وڵاتان بڕیار دەگۆڕێ سونعی قەرار دەکاتن میدیاکان. مەسەلەن بۆ نمونە نیکسۆن سەرۆکی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا بەس بەهۆی بڵاوبردنەوەی بڵاوبوونەوەی وتارێک لە ڕۆژنامەی واشنتن پۆست یەکسەر لایان برد لەسەر پۆستەکەی ماوەی مابوو سەرۆکی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا بوو لایان برد ئەوەیە دەسەڵاتی چوارەم لای ئێمە زۆرمان ماوە میدیاکان ببنە دەسەڵاتی چوارەم. دکتۆر جەنابت دکتۆرات هەیە لە یاسای ڕۆژنامەگەری وەک مامۆستای زانکۆی سەڵاحەدین پێت وایە چی بکرێ بۆ ئەوەی کە مێدیای کوردی بەرەو پێشەوە بڕوات؟ بەڕای من چاو بخشێندرێتەوە بە جۆری تەنزیمکردنی ئەو یاسا و ڕێسایانەی کە کاری میدیاکان ڕێک دەخەن بە چەشنێک ئێمە مادام پرنسیپی یەکمان هەڵگرتووە کە ئەویش دیموکراسیەت و مافی مرۆڤە لە هەرێمی کوردستاندا، کەواتە پێویستە ئەو ڕۆژنامەنووسانە خۆیان ئازاد بن لە ڕێکخستنی کارەکانی خۆیان، سەندیکا بۆ خۆیان دروست بکەن و هەروەها خۆیان لایحەی شەرەف بۆ خۆیان دابنێن و هەروەها پێویستیشە. لێرەدا خولی ڕۆشنبیری بکرێتەوە، تەنانەت با حکوومەتیش هاوکاریان بێ، با پەڕلەمانیش هاوکاریان بێ، بیاننێرن بۆ خولەکانی مەشق پێکردن لە دەرەوە، سوود وەربگیرێ لە ئەزموونی وڵاتە پێشکەوتووەکان، بۆ ئەوەی ڕۆژنامەنووسەکانی ئێمەش، بەداخەوە بەشێکی زۆری ڕۆژنامەنووسەکانمان خۆڕسکن، یانی لە خۆیانەوە بەهرێکیان پیا کردووە، خۆیان دروست کردووە، کەواتە شارەزاییەکی تەواویان لە ئەزموونی ئەوە نییە، کەواتە دەبێ پشتگیری بکرێن بۆ ئەوەی شارەزایی پەدا بکەن و بۆ ئەوەی ئێمەش ئیشەکانمان لەو بوارەدا ببێتە professional ی و هەروەها نەک هەر ڕۆژنامەنووسەکان پێویستە بەرپرسەکانیش بەڕاستی پێویستیان بەو خولی مەشق پێکردن و ڕۆشنبیریە هەیە بۆ ئەوەی چاو سوور نەکەنەوە و ئینفعال نەکەن و هەڵنچن بە تایبەتی هەندێک بەرپرس هەیە تاکو ئێستاکە لەوانەیە وەکو ئێمە تۆزێک ئێمەمانان تۆزێک نەزان و نەفام بن لە بواری تەکنەلۆجیا و زۆر بە تەواوەتی سەر لەو تەکنەلۆجی نوێ دەرنەکەن و بە بڵاوبوونەوەی وتارێک یان کردنەوەی مەوقعێک لە فێسبووک و دابەزینی وتارێک بە ناوی کەسێک هەڵبچن و باوەڕ بکەن بڵێن ئەوە کەسێکی حەقیقییە، بەڵام ئەگەر بێتو ئەوان شارەزاییان لەو تەکنەلۆجی هەبێ بە تایبەتی پاش بڵاوبوونەوەی ڕوونکردنەوەی کە بڵێ ئەو بابەتە هی من نییە و ئەو page ە هی من نییە کراوەتەوە، پێویستە ئەوە تێبگا ئیتر کە کەسێک دەتوانێت دەیان page بکاتەوە و دەیان بابەت بە ناوی کەسێک بڵاو بکاتەوە تانە و تەشە لە خەڵک بەس بەداخەوە ئێمە بەرپرسەکانیشمان پێویستیان بە مەشقە و هەروەها ڕۆژنامەنووسەکانیشمان پێویستیان بە مەشقە بۆ ئەوەی ئاستی ڕۆشنبیری هەموو لایەک بەرز بکەینەوە بۆ ئەوەی بتوانین خزمەت بە ئەو بوارە بگەین. دکتۆر کەمال سادی پسپۆڕ لە ڕاگەیاندن و مامۆستای زانکۆی سەلاحەدین سوپاس بۆ جەنابت. خۆشەویستان تا چاوپێکەوتنێکی تر بە خوای گەورەتان ئەسپێرین خواتان لەگەڵ.